سڵاوتان لێبێت تەنها دە ڕۆژ لە وەرزی پایز ماوە و تا ئێستا نەوتی سپی لە نێو سەنتەری شاری هەولێر دابەش نەکراوە ئەمەش وای کردووە ڕۆژ بە ڕۆژ نرخی نەوتی سپی ماڵان بەرز بێتەوە ئێستا من لە نێو بۆرسەی سوتەمەنیم لە شاری هەولێر ئەوەی کە لە پشتمەوە دەیانبینن ئەمانە بازرگانانی نەوتن بەشێکیان پێیان خۆشە نرخی نەوت بەرز بێتەوە و بەشێکشیان پێیان خۆشە نرخی نەوت دابەزێ با بچمە لایان بزانین کامیان قسە دێمە لای ئەو نەفانی نەبی ئەنگۆ پێم وایە هەمووتان فرۆشیاری نەفتن وایە ئەرێ والله باشە ئێستا نەوت بە چەند واللهی نەفت دابەزی دوێنێ بە 85 بوو تازە ناقص بە 74 هەیە ئێستا دوێنێ بە 185 بوو نەبوو نا والله ئەی ئەوڕۆ والله ئەوڕۆ بە 74 زۆرە ناشیانێ مشتری جملەی ها جملەی لۆ مارە لە 200 کەمتر نەبوو ئەوڕۆ بە 190 دەچی ئەگە ئێستا دەڵێن نەوت دابەزیە بەرێ نەوت دابەزیە بەرێ. یعنی لەوەی لەوەی گرانتر چی یعنی ئێستا بۆ نمونە بە 180 و 190 یە بەرێ ئەوە دابەزینە بەرێ لێوەڵە دابەزی طبعا ئەگەر لە جملەی دە 15 هزار دینار دابەزی یەکجار زۆرە طبعا زۆرە مەسەلەن ئێستا بە دوو سەتی دەگەشتە باران احتیمالە ئەوڕۆ بە 190 بگاتە دەستی ماران. سەردەمانەک نەوت هەرزان بوو بە 120 و ئەوانە بوو ئێستاش بۆ بۆ 200 دەچی داخوازی گران نییە بۆ خەڵکی زۆریش گرانە بە 190 گرانە بە 150 گرانە بەس ئەو کاتی داخوازی لەسەر نەبوو هۆیەکەی گران بوونەکەش تێگەشتی نەفت کەم بوو لە بازاری یعنی هیچ جێگایەک نەدات نە لە بێزی نە لە لای موسێت نە لە لای سلێمانی کۆمپانیەکانی مەتێگەشت هیچ کەس نەفتی نەبوو بەس ئێستا لە خۆی بە زیادوی یعنی ئەوڕ بە تایبەتی داناس نەفتی هەیە بەری بەری ئا نەفتی خۆی دێتە بازاری تێگەشتی مادی نەبی بەخێر بێ ئاخر لێرە من دەکەی بەرێ وەڵا تۆ ڕئیسی ئەو ئەو بۆرسەیە لێرە هەستەکەم بەشێکیان پێیان خۆشە نەفت هەرزان بی بەشێکیان پێیان خۆشە نەفت گران بی وایە ئاخە کێن تەبعەن ئەوانەی پێیان خۆشە گران بی؟ نا بەخۆی زانی کوا هەیە دەبینی تازە نەفتی کڕیە بە گران کڕیتی ئازیە گران بیتن بەس بەدەستەوی نییە بەدەستەوی نییە کە دابەزی یعنی دادەبەزی تەواو ئا ئێستا کە ئەو ڕۆکە نەفت هەیە نەفت هەیە دادەبەزی بەس ئەگە نەفتیش نەبیتن گران دەبی ڕاستی ئێستا هەیە ئێستا کە هەیە ئێستا کە هەیە ئەوڕۆکە لاناسیش لە دونیۆ بەرامی نایە لاناس. باشە پێشتر بۆ لاناس نەیدەخستە بازاڕ؟ وەڵاهی وا ئێستا کە وا بەرەمی نایە نازانم ئێستا کە پارەش باش دەکا 175 زاری دەکا لێرە ئەوڕۆ ئەوەی هە دەکڕی دەکڕی هاوینان بە 120 لۆ خۆی بکڕی لۆ ئێستا کە بە 200 هەزاری دەکڕی لۆ مادەم ئەتۆ هە دەکڕی دەکڕی ئێ هاوینی بکڕە بە لۆی دێتن لۆی دێ وەردەگری لۆی دێتن بەیعەکە لۆی دێتن لۆ خۆی بازیلیکانێک دوو جلیکانم کڕی لۆ دەچی بەر نوێژ دەکرد. بازار خۆش نییە ناڕۆ خۆش نییە لەبەر هۆکارەکەی ئەوەیە نەفت خەرک پێک ڕا هەموو نەفتەکانی ناتە عەرزیان کرێتەوە نانە عقلە بارانی نییە ئەمە وەش وتیە عقلە سەرما ئەوەی نییە نەفت کەم بیگران دەبی نەفت کەم زۆر بی دەشێ. دوو شەمعەی هیتەرەکەی پێ بکە باشترە خۆ 200 هەزاری زیاتر لۆ نایەتەوە بە مانگەچی. ئەگەر لە خەتی موسرێ زۆر بێ دێتە خوارێ هێشتان. دوو شەمعەی پێ بکاتن با ئەو مانگە با ئەو مانگە لە سێتەرە زیاتر بێ. لە سێتەرە نا ئیزن نادرێتن ئەگە بێ لە سێتەرە بێ مەخمور گوێر موسر بێ هەرزان دەبی. ئەوە لە خەتی موسر دینی فەرمان دینی عادە شۆ دینی ئەوە دینی. یەکێک لە هۆکارەکانی گرانی نرخ نرخی نەوت ئەوەیە کە ڕێگە پێدان بۆ هێنانی نەوت نییە لە شارەکانی عێراق بۆ هەرێمی کوردستان. لە ئێستادا یەک بەرمیل نرخی نرخی یەک بەرمیل نەوتی سپی لە جوملە بە 175 هەزار دینارە، دوێنێ بە 185 هەزار دینار بوو، ئێستا 10 هەزار هاتووتە خوارەوە، بەڵام ئەگەر ماڵێک بیەوێت نەوت بەرمیلێک نەوت بکڕێت ئەوا ڕەنگە بە 190 تاوەکو نزیک 200 هەزار بۆی بگاتەوە نێو ماڵەکەی. ئەمە دوایین زانیارە لەسەر نرخی نەوتی سپی ماڵان.